بەشێ پانۆرامادا گرنگترین دەنگ و باسی ئابوریتان پێشکەش دەکەین. گوتەبێژی فەرمی وەزارەتی پێشمەرگە جەبار یاوەر بە ئاژانسی سواز عراقی راگەیاندووە لە کۆبوونەوەکانی نێوانشاندی حکومەتی کوردستان و حکومەتی فدرال نوری مالیکی سەرۆکوەزیرانی عراق ڕەزامەندی لەسەر خەرجکردنی بودجێی هەردووتی بە سەربازکەی کوردستان دەربڕیوە. بەپێی هەواڵی سەرچاوەکە خەرجکردنەکەش بریتیە لە زیادەی فرۆشتن و بەرزبرینی نرخی پەترۆڵ و بودجەکەی و بە هاوتای هەمان بودجە تیپەکانی دیکەی سوپای عراقی فدرال. حکومەتی هەرێمی کوردستان گرەبەستێکی بۆ هەڵکردنی بیری پەترۆڵ لە ڕۆژئاوای قەزای بەردەرەوە لەگەڵ کۆمپانیایەکی بیانی مور کردووە و بڕیاری شەفتەی داهاتوو دەست بە کاری لەدانی ئەو بیرە بکرێت. ماڵپەڕی دەنگەکانی عراق لە سەرزاری قایمەقامی قەزای بەردەرەوەش مازن محەممەد بڵاوی کردوێتەوە کە کۆمپانیای کۆمیت گروپ FA کە کۆمپانیایەکی یاساییە لە چوارچێوەی گرەبەستێک لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان هەفتەی داهاتوو دەست بە هەڵکردنی ئەو بیرە نەوچەی گوندی کانیلان لە ڕۆژئاوای قەزای بەردەرەوەش دەکات. هەرچەند ناوبراو هیچ زانیاری زیاتری لەبارەی ناوەڕۆکی گرەبەستەکە نەدا، بەڵام ڕوونی کردەوە ناوچەکە لە بواری پەترۆڵدا زۆر دەوڵەمەندە و سەرچاوی باشی سوتەمەنی هەیە و بەپێی ئەزموون بە هەڵکردنی 4000 متر دەگەنە نەوت. حکومەتی هەرێمی کوردستان پاڵپشت بە دەقەکانی دەستوری هەمیشەی عراق کە سەرجەمگەلانی ئەو وڵاتە ڕسەی ڕێککەوتوون وەک مافێکی یاسایی ماوەی دوو ساڵ لە ڕێگەی کۆمپانیای بیانیەکان کاری گەڕان دۆزینەوەی سەرچاوەکانی پەترۆڵ لە ناو هەرێمی کوردستان دەدات و سەبارەت بە داهاتەکەشی بە شێوەیەکی یاسایی لەگەڵ حکومەتی بەغدا سکەوت دەکات. چاوەڕوانیەکەی لە ئەنجامی سەردانەکە نێچیڤان بارزانی سەرۆکی ئەنجومەنی وەزیران بۆ بەغدا و ڕێککەوتن لەسەر پرۆژە یاسای نەوت و گازی عراقی نیاز پاشی چالاکیەکانی هەرێم لە کەرتی پەترۆڵدا بۆ هەموو لایەک ئاشکراتر بێت. وەزارەتی گواستنەوەی عراقی فدرال بۆ مەبەستی پەرەپێدان و نوێژەنکردنەوەی بەندەری ئۆم قەسری شاری بەسرا کۆنگرێسی سێ ڕۆژە لە شاری هەولێر بەڕێوە بردووە و کە بڕیارە سپەش بەردەوام بێت. بە ئامادەبوونی وەزیری گواستنەوەی عراق بەنگین ڕێکانی و ژمارەیە کۆمپانیای جیهانی و نوێنەرانی وەزارەت پەیوەندیدارەکانی عراق و ڕۆژی ڕابردوو کۆنگرەکە دەستی بە کارەکانی کرد. سەبارەت بە ئامانجەکانی کۆنگرەکەش بریکاری وەزارەتی گواستنەوەی عراق ئاماژەی کرد کە هەوڵ دەدەن ڕێو شوێنێک بدۆزنەوە بۆ ئەوەی وەزارەتی گواستنەوەی عراق بگاتە بڕیارێک تاکو بە سەندەرێکی جیهانی پرۆژەی نوێژەنکردنەوە پەرەپێدانی بەندەری ئۆم قەسر جێبەجێ بکات، چونکە ئەو بەندەرە ماوەی 30 ساڵە لەلایەن حکومەتی ئەوکاتی عراقەوە فەرامۆشکراوە و هەروەها ڕوونیش کردەوە کە وەزارەتەکان سەرەتا گفتوگۆیان لەگەڵ 12 کۆمپانیای جیهانی کردووە. بەڵام 2000 ڕێگەیان داوە نوێنەری 4 کۆمپانیای ئەمریکی و بریتانی بەشداری ئەو کۆنگرەیە بکات. بەپێی خەملاندنی سەرەتایی پرۆژەی نوێژەنکردنەوەی بەندەری ئۆم قەسر بڕی ملیارد تا ملیارد و نیوەک دۆلاری تێدەچێت و هاوکات بە پەرەپێدانی ئەم بەندەرەش بە شێوەیەکی باش کارەسانی لەهێنانی شتمەکو بەتایبەتی خۆراکی پێویست بۆ ناو عراق دەکرێت. سەرچاوەکانی ئاو لە ناوچە جیاجەکانی کوردستان جگەلەوە بە هێمای ئابوری دادەنرێن وەک هۆکاری سەرەکی بۆ دامێکردنی ئاوی کشتوکاڵی خواردنەوە هەژمار دەکرێن. لە دەڤەری شێخان ژێدەرەکانی ئاوی خازر و گومل لەلایەن وەزارەتی کشتوکاڵ و خەڵکی سنوورەکەوە هاوکات بۆ کاری کشتوکاڵی و ئاوی پاکی خواردنەوەش سوودیان لە وەردەگیرێت. سەبارەت بە ڕەوشی زانستی ئەو کارەش بەیە کە وەسەیری ئەم راپۆرتە دەکەین. دەڤەرە شێخان پارچە